14 ساڵ بەسەر هەڵبژاردنەکانی سی کانوونی دووەمی 2005 ی پەرلەمانی کوردستان و عێراق تێپەڕ دەبێت کە تێیدا کۆمەڵی ئیسلامی کوردستان دوور لە چاوەڕوانیەکان لە بارودۆخێکی سەخت و گەمارۆدراوی نێوخۆی و نێودەوڵەتی سەرکەوتنی بەرچاوی تۆمار کرد و بە هەموو لایەکی سەلماند کە هێزێکی ڕەسەنی کوردییە و هەڵقوڵاوی ناو خاک و خەڵکی خۆیەتی. لە هەڵبژاردنەکانی ساڵی 2005 دا هاوڵاتیانی هەرێمی کوردستان جیا لە دانیشتوانی ناوچەکانی دیکەی عێراق لە یەک کاتدا دەنگیان بۆ هەڵبژاردنی سێ ئەنجومەنی جیاواز دا کە ئەوانیش پەرلەمانی کوردستان و ئەنجومەنی نوێنەرانی عێراق و ئەنجومەنی پارێزگاکانی سلێمانی و هەولێر و دهۆک بوون. هەڵبژاردنەکانی ساڵی 2005 لە کاتێکدا بوو کە کۆمەڵی ئیسلامی کوردستان لە ژێر فشار و ستەمێکی بەرفراوانی نێوخۆی و دەرەکیدا بوو، لە لایەک مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان لەلایەن هێزە ئەمریکییەکانەوە دەستگیر کرابوو، لە لایەکی دیکەشەوە ئەندام و کادرانی ئەو حیزبە لە ژێر هەڕەشە و گوڕەشەی بەردەوامدا بوون. بەتایبەت دوای ئەوەی لە ماوەی کەمتر لە 24 کاژمێردا زیاتر لە 600 ئەندام و کادری باڵای کۆمەڵی ئیسلامی لەلایەن هێزی دەسەڵاتداری سلێمانیەوە دەستگیرکران و بەرەو زیندان ڕاپێچ کران. ئەمە بەدەر لەوەی کە شەوانە و بە نهێنی ئەندامانی کۆمەڵی ئیسلامی وێنە و بانگەشەی لیستەکەیان هەڵدەواسی و دەیان کادریش لە کاتی هەڵواسینی پۆستەر و لافیتەی بانگەشەی هەڵبژاردن کەوتە بەر شاڵاوی ڕاونان و دەستگیرکردن و ئەشکەنجەدان، لە دوای دەستگیرکردنیشیان هێزە ئەمنییە حیزبییەکان بەڵێننامەی وازهێنانیان لە کۆمەڵی ئیسلامیی دەخستە بەردەم ئەندامەکانی کۆمەڵ، بەڵام لەبەر ئەوەی ئەندام و کادرانی کۆمەڵی ئیسلامی وا فێرکرابوون کە باج بۆ پەیامەکەیان بدەن و لە هیچ هەڕەشە و گوڕەشەیەک سڵ نەکەنەوە، سەربەرزانە ڕێی زیندانە تاکەکەسییەکانیان دەگرتە بەر و سەرەڕای ئەشکەنجە و زیندان، ئامادەنەبوون واژووی ئەو بەڵێننامانە بکەن و واز لە کۆمەڵی ئیسلامی بهێنن. بەهۆی ئەوەی هەڵبژاردنەکانی 2005 یەکەم هەڵبژاردنی دوای ڕووخانی ڕژێمی بەعس بوو، هێزە سەرەکیەکانی هەرێمی کوردستان بە هاوپەیمانێتیەک و لە یەک لیستدا بەشداری هەڵبژاردنەکانیان کرد، بەڵام هیچ کام لە هێزە پێکهێنەرەکانی لیستی نیشتیمانی دیموکراتی کوردستان ڕەزامەند نەبوون کۆمەڵی ئیسلامی کوردستان بێتە ناو لیستەکەوە. نەک هەر ڕێگا بە کۆمەڵی ئیسلامی نەدرا کە لە لیستی هاوپەیمانی بەشدار بێت، بەڵکو هێزە سیاسیەکانی هەرێمی کوردستان کۆبوونەوە و دیداری بەرپرسانی کۆمەڵیان ڕەت دەکردەوە و بە هیچ جۆرێک ئامادەی دانوستان و گفتوگۆ نەبوون لەگەڵیاندا. بەو هۆیەوە کۆمەڵی ئیسلامی پشتبەستوو بە خوای گەورە و پاشان حەکیمی و دووربینیی سەرکردەکانی و دڵسۆزی ئەندام و کادرانی، بڕیاری دا بە تەنها و بە لیستی سەربەخۆ بەشداری سەرجەم هەڵبژاردنەکان بکات، ئەمەش بوو بە مایەی سەرسوڕمانی ئەو هێزانەی کە چاوەڕێی کۆتایی هاتنی کۆمەڵی ئیسلامیان دەکرد، بە جۆرێک سەرۆکی یەکێک لە هێزە سیاسیەکان کە ئێستا حیزبەکەی هەڵوەشاوەتەوە لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا وتی، تەنانەت هەندێ حیزبی بچووکی وەک کۆمەڵی ئیسلامیش بەتەمان کورسی بەدەست بهێنن. سەرەنجام لە سی کانوونی دووەمی ساڵی 2005 لەوکاتەی نەیارانی نێوخۆ و دەرەوە بە ئارامی و وردی و بە تاس و شەوقەوە چاوەڕوانی ئاوابوونی خۆری کۆمەڵی ئیسلامیان دەکرد هاوڵاتیانی هەرێمی کوردستان پەیامێکی شۆکئامێزیان بە هەموویان دا و لیستی کۆمەڵی ئیسلامی توانی بە بەدەستهێنانی دوو کورسی ئەنجوومەنی نوێنەرانی عێراق و شەش کورسی پەرلەمانی کوردستان و دوو کورسی ئەنجوومەنی پارێزگای سلێمانی و کورسییەکی ئەنجوومەنی پارێزگای هەولێر پلەی دووەم لەسەر ئاستی هەرێمی کوردستان بەدەست بهێنێت. بەدەستهێنانی ئەو دەنگانە لە کاتێکدا بوو کە پێشتر و لە هەڵبژاردنەکانی ڕێکخراوە قوتابی و خوێندکارەکانی کوردستان لە کۆتا مانگی ساڵی 2003 دا ڕێکخراوی قوتابیانی کوردستانی سەر بە کۆمەڵی ئیسلامی توانی 4187 دەنگ بەدەست بهێنێت و پێگەی خۆی لە ناو قوتابیاندا پتەو بکات. لە ئێستادا و پاش 14 ساڵ لەو هەڵبژاردنە، کۆمەڵی ئیسلامی کوردستان یەکێکە لە هێزە سەرەکیەکانی گۆڕەپانی سیاسی هەرێم و ڕۆژانە باڵیۆز و نوێنەری وڵاتانی زلهێز لە ئەوروپا و جیهان و ڕێکخراوە گەورە و نێودەوڵەتیەکان سەردانی کۆمەڵی ئیسلامی و ئەمیرەکەی دەکەن لەگەڵ گەورەبوون و بە جەماوەری بوونیشیدا کۆمەڵی ئیسلامی جەخت لە زیاتر خزمەتکردنی دین و ژینی هاوڵاتیان دەکاتەوە.